بەرنامەکەمان ئەمڕۆ گفتوگۆ دەکەین لەسەر بەڕێوەبەرایەتیەکان بەڕێوەبەتی پۆلیس بەگشتی لە هەڵەبجە لەگەڵ کاک بەرزان عوسمان وتەبێژی پۆلیسی هەڵەبجە کە ڕاستەوخۆ لەگەڵمانە بەگشتی گفتوگۆی دەزگا ئەمنیەکان بە تایبەتی پۆلیس دەکەین و ئەو ڕێوشوێنانەی کە دەیگرنە بەر بۆ ڕووبەڕووبوونەوەی حاڵەتەکان و ڕووداوەکانی تاوان لە بەتایبەتی لە سنووری پارێزگای هەڵەبجە. کاک بەرزان سڵاو لەبێ و بەیانیت باش، سپاس بۆ بەڕێزیشتان بۆ بەشداریتان لە بەرنامەکە. سەرەتا بە شێوەیەکی گشتی ئاستی ڕووداوەکان، ئاستی تاوان، ئەو حاڵتانەی کە لای ئێوە وەکو پۆلیس تۆمار دەکرێت لە سنووری پارێزگای هەڵەبجە ئەمساڵ بەراورد بە ساڵانی پێشتر چۆنە؟ بەڵێ بەیانتان باش، سڵاو بۆ بەڕێزتان، سڵاو بۆ هەموو بینەرانی ئێن ئاڕ تی. بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەڵەبجەی شەهید بەپێی ئەو ئامارەی کە لەبەردەستیایەتی بە ساڵی پار بە نزیکەی 2378 کێشە لە سنووری بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەڵەبجەی شەهید کە ئەو کات پێی ئەوترا بەشی پۆلیسی هەڵەبجە تۆمار کراوە، بەڵام خۆشبەختانە پاش بڕیاری بە پارێزگابوونی هەڵەبجە لە بەرواری سیانزەی سێی ئەمساڵ و بەرزبوونەوەی پلەی بەشی پۆلیسی هەڵەبجە بۆ بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەڵەبجە و ڕێژەی تاوان لە پارێزگاکەی ئێمە کەمی کردووە و خۆشبەختانە بە بەراورد بە ساڵی پار ڕێژەکە کەمێک دابەزیوە. بەڵێ کاک بەرزان، بە شێوەیەکی گشتی ئێستا دوای ئەوەی هەڵەبجەکە بۆتە پارێزگا، ئەو پێداویستی و مولتەزەماتانەی کە دەبێت هەبن بۆ بەڕێوەبەرایەتییەکانی پۆلیس بەردەستن یاخود دابین کراون؟ بەڵێ لە کاتی بوونی هەڵەبجە بە پارێزگا خۆتان ئەزانن کە حکوومەتی هەرێمی کوردستان تووشی قەیرانێکی دارایی بووە، بەڵام لەگەڵەوەشا ئێمە بە هەوڵی بەڕێزان بریکاری وەزیری ناوخۆ و بەڕێز بەڕێوەبەری پۆلیسی پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و جێگرانی پارێزگار و خەڵکی شارەکە هەوڵدراوە کە کەموکوڕی لە پۆلیسی هەڵەبجە نەبێ، ئەوەی کە ئێمە هەمانە گرفتی بینامان هەیە و گرفتی بینا و ئازانم گرفتێکی سەرتاسەریە لە هەرێمی کوردستانە، لەبەرئەوەی لە کاتێکا لە قەزایەکەوە بیتە پارێزگایەک پێویستی بە بینایەکی شیاو و گەورەتر هەیە، لەبەرئەوەی لەم حاڵەتەیا ناتوانێ وەک پێویست ئەو بینایە دابین بکرێ، بەڵام لە ڕووی داریەوە کارەکانی زۆر بەرەو پێشەوە ڕۆشتوون و و لە گەشتۆتە ئەو حاڵەتەی کە هەر کەسێک لە ناو بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگا ئەرک و فەرمانەکانی خۆی ئەزانێت چیە و جێبەجێیەکە. بەڵێ سەبارەت بەوەی تاکو ئێستا لە سنووری پارێزگای هەڵەبجە زیندان هەیە، شوێنێک بۆ بەندکردنی ئەو کەسانەی کە لەلایەن پۆلیسەوە بە تاوانی جۆراوجۆر دەستگیر دەکرێن؟ بەڵێ ئێمە لە سنووری بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەڵەبجە بینای پۆلیسی گرتن و گواستنەوەمان نییە و بینایەکی پۆلیسی گرتن و گواستنەوە لە قەزای سەیسادق هەیە و لە پارێزگای هەڵەبجەش بڕی 6000 مەتر لەلایەن شارەوانییەوە بۆی دابین کراوە و هەر کاتێک بودجە هەبێ بەڵێنمان پێدراوە کە ئەو بینای زیندانەمان بۆ دروست بکرێت. ئەمە تەنها بۆ حاڵتانەیە کە ڕاگرتنیان هەیە یاخود هێشتا بۆ نمونە سزا نەدراون ئەم زیندانە؟ ئێمە تا ئێستا تەعامول و ئیش و کارمان لەگەڵ بەڕێوەبەرایەتی پۆلیسی سەیسادق نییە و هەر کەسێک کە زیندانی بکرێ ئەگەر ماوەکەی دوور و درێژ بێ یان تاوانەکەی قورس بێ ڕەوانەی بەشی گرتن و گۆستنەوەی سلێمانی دەکەین و ئۆتۆمبێلی تایبەتمان بۆ دابین کراوە لەلایەن بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای سلێمانیەوە. واتە ئێستا لە تا ئێستا لە سنوورەکە زیندانێک نییە بۆ ئەو کەسانەی کە سزا دەدرێن. سەبارەت بە بنکەکانی پۆلیس، هەموو بنکە جۆراوجۆرانەی پۆلیس کە پێویستن لە پۆلیسی فریاکەوتن لە بەشە جیاوازەکانی دیکە، سەرجەمیان کراونەتەوە لە سنووری پارێزگاکە بوونیان هەیە؟ بەڵێ، لە کاتی بوونی بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگا، بەشی پۆلیسی هەڵەبجە بە بوونی بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگا هەشت بەش و دوو یاریدەدەرێتی و هەشت بنکەی پۆلیس کراونەتەوە و بەڕێز بەڕێوەبەری پۆلیسی پارێزگا دەستبەکار بووە و ئەو بەشانەی کە دەستبەکار بوون بەشی جوڵانە و بەشی کارگێڕییە، بەشی یاسایە، بەشی پۆلیسی ناوشارە، یاریدەدەری بەڕێوەبەر بۆ کاروباری قەزاکانە و بەشی ئالیاتە، ئەوانە هەموویان دەستبەکار بوون، تەنها بەشی پۆلیسی نێشتنی تاوان لەگەڵ بنکەی پۆلیسی فریاکەوتن کە بنکەیە لە سنوورەکەی ئێمە، لەبەر کەمی میلاک تا ئێستا نەمانتوانیوە دەست بەکاریان بکەین. باست لە کەمی میلاک کرد، ئێستا ئەو پێداویستیانە چەندن؟ پێداویستی بە میلاکات لە سنووری پارێزگایەکەی ئێوە بۆ لە مەبەستم پۆلیسە، پێویستی ئێوە بە چەندە پێویستیەکەتان؟ بەڵێ ئێمە خۆمان سەرجەممان بە بەڕێز بەڕێوەبەر و سەرجەم ئەفسەر و کارمەندەکانەوە بە نزیکەیی 520 کەس دەبین، مەوجودەکەمان 520 کەسە، بەڵام خۆتەزانی پێویستمان بە دوو 520 کەسی تریش هەیە بۆ ئەوەی تەواوی سەرجەم میلاکات بەو شێوەیە کە بە ڕێکوپێکی لە ئاستی پارێزگایەکا بێت. پڕی بکەینەوە، بەڵام بەم شێوەیەش کە ئێستا ئێمە مەوجودین هەوڵمان داوە نەهێڵین هیچ کەموکوڕیەکمان هەبێ و نایەڵین ئینشەڵا هیچ کەموکوڕیەک لە ئەرکەکانمانا هەبێ و ئەوەی ئەرکی سەرشانمانە بە زیادەوە جێبەجێیەکەین. بەڵێ. سەبارەت بە پۆلیسی فریاکەوتن کە ئەمە ڕەنگە زیاتر تەماسی لەگەڵ هاوڵاتیاندا هەبێ بەهۆی ئەوەی کە حاڵتە کتوپڕەکان کە ڕوودەدەن زیاتر هاوڵاتیان لەو کاتانەدا پێویستیان بەوە هەیە کە پۆلیس بەدەم ئەو ڕووداوانەوە بچن تا چەند گرنگی بەوە دراوە بەتایبەت بەشی پۆلیسی فریاکەوتن لە پارێزگەی هەڵەبجە پێداویستیەکانیان هەیە ژمارەی پێویست پۆلیس هەیە لەوێ؟ بەڵێ بەپێی پەیکەری ڕێکخستن لە بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگا بەشی پۆلیسی فریاکەوتن لێرە بنکەیە، بنکەی پۆلیسی فریاکەوتنە، بەڵام لەبەرەوەی بنکەی پۆلیسی فریاکەوتنمان نەکردووەتەوە کارەکانیان لەلایەن بنکەکانی ناوشاری هەڵەبجەی شەهید و بە بەشی پۆلیسی چالاکی مەدەنی کە هاوکارێک و هەماهەنگێکی باشن لەگەڵ ئێمە نەمانهێشتووە هیچ ئیش و کارێکی هاوڵاتیان لە سنوورەکە پەکی بکەوێ و لە هەموو حاڵەتەکان و ڕووداوە کتوپڕەکان و بۆنە و موناسەباتەکان تەواجودێکی باشمان هەبووە هەر هەموومان پێکەوە. بەڵێ. سەبارەت بە مەفرەزەی چاودێری پۆلیس لە شوێنە گشتیەکاندا تا چەند بوونیان هەیە لای ئێوە؟ بەڵێ مەفرەزەی پۆلیس لە هەموو حاڵەتەکان بوونیان هەیە و لە ڕۆژانە چاودێری بازاڕ ئەکرێت لە لایەن هێزەکانی پۆلیسەوە بنکەی پۆلیسی شارەوانیمان هەیە کە چاودێری بازاڕ و دیاردەی زیادەڕۆیی و ئەو حاڵەتانە ئەکا لە سنووری پارێزگای هەڵەبجەشی. لە شوێنە گشتیەکاندا واتە ڕۆژانە بۆ نمونە چەند مەفرەزەتان هەیە دەتوانێت لە سنووری پارێزگاکە یاخود لە سنووری ناوشار لە شوێنە گشتیەکاندا چاودێری حاڵتەکان بکات؟ لە شوێنە گشتیەکاندا نزیکی دوو مەفرەزەمان هەیە، مەفرەزەیەکمان هەیە لە ناو بازاڕی هەڵەبجەی شەهید و مەفرەزەیەکیشمان هەیە لە سنووری گەڕەکی شارەوانی کە ناوبەناو سەردانی بازاڕ دەکەن. بەڵێ. سەبارەت بە هێڵەکانی پەیوەندی ئێوە لەگەڵ هاوڵاتیان بەتایبەت باس لە بنکەی پۆلیسی فریاکەوتن کرد کە لەوێ هێشتا بنکەیە چۆنە ینی بە شێوەیەکی گشتی تا چەند لەگەڵ هاوڵاتیان ئەو پەیوەندی هەیە بۆ بەدەمەوچوونی حاڵەتەکان بۆ ئەوەی کە پۆلیس فریای ئەو ڕووداوانە و حاڵەتانە بکەوێت کە ڕوودەدەن؟ بەڵێ لە سنووری پارێزگای هەڵەبجەی شەهید سەنتەری فریاکەوتن هەیە کە ئێمە پێی ئەڵێن GCC ژمارەکەی 500 ە. هاوڵاتیانی هەڵەبجە هۆشیارن لەمەی کە لەکاتی بوونی کێشەیەک یان گرفتێک بۆیان پەیوەندی بە ژمارە پێنجسەوە ئەکەن و بەپێی سنووری بنکەکان ئەگەر کێشەکە تایبەت بێ بە بنکەی پۆلیسی هەڵەبجە بنکەی پۆلیسی هەڵەبجە سەر ئەچێت بە دەم هاوڵاتیانەوە تایبەت بوو بە بنکەی پۆلیسی شەهید سەرکار ئەوە بەپێی ئەو نەخشەی کە داڕێژراوە بۆیان و سەنتەری GCC لەلایەنە بەدەم هاوڵاتیانەوە چن و و خۆشبەختانە تا ئێستا هیچ گرفتێک دروست نەبووە و هەر گرفتێکیش هەبووبێ بە کەمترین کات هێزەکانی پۆلیس توانیویانە ئامادەی ئەو شوێنە ببن لە ناو شار. بەڵێ ئێوە وەکو پۆلیس لە کاتی هەوڵدان بۆ دەستگیرکردنی تۆمەتباران هیچ ئاستەنگێک ڕووبەڕوو دەبنەوە؟ یانی مەبەستم ئەوەیە کاتێک کەسێک تۆمەتبارێک فەرمانی دەستگیرکردنی هەیە لەلایەن دادگاوە تاکو ئێستا هیچ ڕووبەڕووی جۆرە حاڵەتێک بوونەتەوە کە ڕێگری بکەن لەوەی دەستگیر بکرێن؟ لای بەڕێزتان مەعلوم بێ ئێمە هێزی پۆلیس هێزێکی جێبەجێکەری چەکدارین و خۆشتەزانی لە کاتی بەجێهێنانی ئەرک و فەرمانەکاندا تووشی ئاستەنگ و کێشە ئەبیتەوە، بەڵێ جاری وا هەبووە ڕۆشتوین بۆ دەستگیرکردنی تۆمەتبارێک و توندوتیژی بەکارهێناوە بەرامبەرمان و ئێمەش دەستگیرمان کردووە و ئەوانە شتێکی ڕۆژانەن یانی ئیش و کاری ئێمەیە یانی ئەتوانین کۆنترۆڵی ئەو وەزعانە بکەین و خۆشبەختانە تا ئێستا لە هێزەکانی پۆلیسی هەڵەبجەی شەهید کەمترین توندوتیژیان بەکارهێناوە لە دژی هاوڵاتیانی شارەکە و ئەوەش کە ئەتوانم بتانگێڕمەوە بۆ ساڵی 2011 لە خۆپیشاندانەکانی حەڤەی شوبات ئێمە وەکو هێزەکانی پۆلیسی هەڵەبجە یەکەم بەڕێوبەرایەتی بووین لە ڕووی ئەمنیەوە کە توانیمان کەمترین توندوتیژی بەکاربێنین بەپێی ئەو هەڵسەنگاندنەی کرا لە لەلایەن لیژنە ئەمنیەکانی ئەو کاتەوە و ئێستەش خۆشبەختانە لە توندوتیژیەکانی ئەمساڵ کە ڕوویدا پارێزگای هەڵەبجە کەمترین توندوتیژی تیا ڕوویدا بەڵێ. سوپاس بۆ جەنابی پارێزگار و جەنابی قایمقام و خەڵکی شارەکە کە کەواتە دەتوانین هەماهەنگ بڵێین بوون لەگەڵ ئێمە هەموو بە ئەو تەواوی. کەسانەی کە فەرمانی دەستگیرکردنیان هەبووە لەلایەن دادگاوە ئێوە وەکو دەزگای جێبەجێکار، پۆلیس، دەستگیرتان کردوون؟ ئێمە ئەو کەسانەی کە بەردەست بوون و لە ناو پارێزگا بوون دەستگیرمان کردوون و کەسیش هەیە ڕای کردووە و هەڵاتووە بۆ شارەکانی تر یان هەڵاتووە ڕۆشتووە بۆ خاریج لەم کاتی ڕۆشتنی بە لێشاوی کۆچبەران ئەوانە بەڵام ئەو کەسەی کە فەرمانی گرتنی هەبێ و لەناو شار بێ ئێمە دەستگیرمان کردووە. هەماهەنگی ئێوە لەگەڵ بەڕێوەبەرایەتیەکانی پۆلیس یاخو یاریدەدەرێتیەکان ئەوەی کە لە سنووری قەزاکانی نزیک لە ئێوە هەیە ئەو شوێنانە هەماهەنگیتان چۆنە؟ بەتایبەت بۆ دەستگیرکردنی ئەو کەسانەی کە لەلایەن بەڵێ. دادگاوە داوا کراون. بەڵێ ئێمە پەیوەندیەکی زۆر زۆر باشمان هەیە لەگەڵ بەڕێوبەرایەتی بەشی پۆلیسی سەیدسادق و بەشی پۆلیسی پێنجوێن و بەشی پۆلیسی شارەزوور و هەماهەنگیەکی تەواومان هەیە لەگەڵیانە و لەناو سنووری پارێزگای خۆشمان هەماهەنگییەکی تەواومان هەیە لەگەڵ هێزەکانی بەڕێوەبەرایەتی ئاسایشی شارەزوور و لەگەڵ پاسەوانی سنوور هیچ کێشە و گرفتێک لە نێوان ئێمەدا نییە. بەڵێ دوا پرسیارم کاک بەرزان لەسەر بنکەی پۆلیسی زانکۆیە تاکو ئێستا بۆ نەکراوەتەوە گرفتەکە چییە؟ مەبەستم بنکەی پۆلیسی تایبەت بە زانکۆی هەڵەبجەیە. لای بەڕێزتان مەعلومە کە بەهۆی قەیرانی داراییەوە دامەزراندن ڕاگیراوە کە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەڵەبجەی شەهید میلاکمان بۆ دیاری کردووە و ئامادەکاریمان کردووە و لەلایەن بەڕێز سەرۆکی زانکۆوە هەوڵی بۆ دراوە، بەڵام خۆتان ئەزانن دامەزراندن لە کاتی ئێستایا ڕاگیراوە و هەر کاتێک دامەزراندن هەبوو ئەوا ئەو کاتە ئێمەش دەتوانین بنکەی پۆلیسی زانکۆ بکەینەوە. بەڵێ سوپاس بۆ بەرزان عوسمان وتەبێژی بەڕێوەبەرایەتی پۆلیسی هەڵەبجە کە لە هەڵەبجەوە لەگەڵمان بووی. کە باس لە حاڵەتەکانی دەستگیرکردنی داواکراوان لەلایەن دادگاوە و حاڵەتەکانی ڕووداوەکانی تاوان لە سنووری پارێزگەی هەڵەبجە کرد. ئازیزان وەک.